لەگەڵتان بەردەوامەبین لە ئێستادا ئەبینین کار ئەکرێت و ئامادەکاریەکان چڕ کراونەتەوە بۆی کە لە سێ ڕۆژی کۆتایی ئەم مانگەدا سێیەمین پێشانگای Next Step بەڕێوە بچێت بۆی کە لە ڕێگەی ڕێکخستنی ئەم پێشانگایەوە زیاتر خزمەت بگەینرێت بە خوێندکاران چ ئەوانەی پۆلی دوانزەن چ ئەوانەی لە زانکۆن بۆ ئەوەی کە هەم ئەگەر پۆلی دوانزەن باشتر بتوانن بە بەرچاوڕوونیەکی زیاترەوە بتوانن ئەو بەشەی کە ئیشەڵڵا لە زانکۆ لە پەیمانگا وەرەگیرێن بتوانن هەڵیبژێرن یاخود بۆ نمونە ئەگەر لە زانکۆن زۆر جار بێ هیوا بن چۆن ئیشێ بدۆزنەوە دەستیان بگیرێت ئەم دەستگیریە چۆنە لەم پێشانگای یارمەتیان ئەدرێت جا بۆی کە زیاتر لەسەر ئەم پێشانگایە زانیاری وەربگرین، بەڕێز پڕۆفیسۆری یاریدەدەر دکتور شوان ئادەم ئەیڤەز ڕاوێژکاری ئەکادێمی Next Step لە لامان ئامادەیە، بەڕێزیان زیاتر زانیاریمان پێشکەش ئەکەن. دکتور گیان سڵاوت لێ بێت، زۆر زۆر بەخێر زۆر بێی. بەخێر بێی سڵاو لە دکتۆر، بەڕێزتان زۆر سپاس بۆ سوپاس. ئامادەبوونت. دکتور ئەمە سێیەم پێشانگای ئیشەڵا ڕێکی ئەخەن، بەڵێ. پێمان بڵێیت، من بە کورتی ئاماژەیەکم بۆ کرد، بەڵام بێگومان بەڕێزت زانیاری زیاترت لایە بۆی کە خوێندکارەکان بزانن چۆن لە ڕێگای ئەم پێشانگاوە ئەتوانن سوودمەند بن. زۆر سوپاس. بەخێربێیت. هەڵبەت ئێمە لە سێیەمین پێشەنگای Next Step یەکێک لەو سلۆگانانەی کە هەمانە ئەڵێن وەرە بۆ Next Step بۆ ئەوەی داهاتووی هەنگاوەکانت ڕوونتر ببینی. بۆچی وا ئەڵێن؟ لەبەرئەوەی لە Next Step ئەمساڵ خۆشبەختانە بە هاوبەشی ستراتیژی وەزارەتی خوێندنی باڵا و توێژنەوەی زانستی سێیەم خولی پێشەنگاکە ڕێکخرێ. ئەم پێشەنگایە دیارترین دیداری نیشتیمانییە لە سەرانسەری هەرێمی کوردستانە بۆ دەرچوانی دوانزەی ئامادەیی بۆ ئەوەی بێن لەوێ لە ڕێگەی مەڵبەندی ڕاوێژکاری Next Step بۆ زانکۆلاین بتوانن ڕاوێژی ورد وەرگرن لەسەر ئەو بەشە دڵخوازانەی کە خۆیان ئەیانەوێ هەڵبەت بەپێی ئەو نمرەی هێناویانە بەپێی باری دارایی و دۆخی خێزانیان و بەپێی سنووری جوگرافیان ئەمانە ڕاوێژیان لەگەڵ ئاکرێ و دواتر ئەچنە کۆشکێکی دیکەمان لەوێ فۆڕمی زانکۆلاین ڕاستەخۆ ئەچێتە سەر با بڵێن ماڵپەڕی وەزارەتی خوێندنی باڵا کە لەوێ دۆمێنی زانکۆلاین هەیە بۆ پڕکردنەوەی فۆڕمەکە هەر خوێندکارێک هەڵبەت username و password ی خۆی لە بەڕێوەبەرایەتەکەی خۆی وەرگتووە لە بەڕێوەبەرایەتی پەروەردە یا لە قوتابخانەکەی لەوێ بە ئاکاونتەکەی خۆی ئەچێتە سەر فۆڕمەکە دیسان شێوازی پڕکردنەوەی فۆڕمەکەی پێ پیشانەدرێ و بەپێی ئەو حەز و خولیا و نمرەی کە هێناوێتی هاوکاری ئەکرێت لەوەی کە فۆرمەکەی پڕ بکرێتەوە و چانسی ئەدرێتێ لەوەی کە هێشتا submit ی نەکا واتە نەینێرێ بەڵکو بچێتەوە بۆ ماڵەوە لە ماڵەوە لەگەڵ خێزانەکەی دووبارە ڕاوێژ بکاتەوە دواجار خۆی submit ی بکە پرۆژەیەکی دیکە کە لە ناو Next Step ە هەمانە پرۆژەی نیشتیمانی Next Step بۆ scholarship ە واتە بۆ دەرچوانی دوانزەی ئامادەیی و بۆ دەرچوانی زانکۆ و پەیمانگاکان. دەرچوانی دوانزە و ئامادەیی لەوەیە کە کۆلێژ و پەیمانگای دڵخوازی خۆیان بدۆزنەوە ئەگەر وەکۆڵێ پێوەرەکانی ئەو زانکۆیە یا ئەو پەیمانگایی کە scholarship یان پێشکەشی Next Step کردووە بەپێی criteria کانی ئەوان کە لەوێ وەرگیران ئەتوانن لەوێ بێبەرامبەر بخوێنن بە full fund واتە بە تەواوی تێچووی خوێندنی خۆیان. پڕۆژەی سێیەممان مێزگردی ساڵانەی Next Step بۆ پەروەردە و خوێندنی باڵایە کە لەگەڵ کەسانی بڕیاربەدەست و بڕیاردروستکەرانی کەرتی پەروەردە و خوێندنی باڵا تاوتوێی دەرفەت و ئاڵنگارییەکانی پەروەردە و خوێندنی باڵا لە هەرێمی کوردستان ئەکەین دواتر بە هەماهەنگی ئۆفیسی هەماهەنگی و بەدواداچوون لە ئەنجوومەنی وەزیران ڕستێک ڕاسپاردە ئینتاجەکەین و لە سێیەم ڕۆژی پێشانگاکەیا ئەخوێنرێتەوە و دەخرێتە بەردەستی ئەوان بۆی لە ماوەی ساڵێکا بەدواداچوونی بۆ بکەن و بۆ Next Step ی داهاتوو ئێمە ئەو هەنگاوانەی کە لە ساڵی ڕابردووە نراون و جێبەجێ کراون ئاشکرایان ئەکەین و ئەوانەشی کە جێبەجێ نەکراون هۆکاری جێبەجێ نەکردنەکەیان دووبارە ئاشکرا ئەکەین. واتە Next Step ئەمساڵ بە سێ پرۆژەی گرنگ ئێتەوە مەدان کە یەکەمیان وەکو وتم مەڵبەندی ڕاوێژکاری Next Step ە بۆ زانکۆلاین، دووەمیان پڕۆگرامی نیشتیمانی Next Step ە بۆ scholarship و سێهەمیان مێزگردی ساڵانەی Next Step ە بۆ پەروەردە و خوێندنی باڵا. باشە من ئەچمەوە سەر یەکەمیان دکتۆر بۆی کە ئێمە ئێوە ئەم کارە ئەکەن بۆی کە بتوانن خوێنکار سوودمەند بێن بۆی کە خێزانەکان دوایی پەشیمان نەبن لەوەی کە خوێندکارەکانیان چەند ساڵە ئەخوێنێت دواجار ئەوە چارەنووسەکەی بوو بۆیە ئێوە دروشمەکەشتان جوانە بۆی داهاتوی خۆت بزانی چیە و چیەکەیت و ئارەزوەکەی خۆت چیە بەدی بێنی زۆر ساڵ ئەبینین دکتۆر. خوێندکارەکان ئەم فۆرمە پڕەکەنەوە زانکۆلاین ئیتر لە هەر شوێنێک بێ بە بڕە پارەیەک بۆیان پڕەکەنەوە لەوانەیە ئەم چەند پێوەرە بزانن بەڵام لەوانەیە وەزارەت خاڵ و پێوەری کەی دانابێ ئەمانە ئێوە تۆ چۆن چارەسەرتان کردو بۆ ئەوەی ئەم خوێندکارە من بۆ نمونە نمرەیەکم هەیە با حساب بکەم 75م هەیە یەم بۆ لای ئێوەی بەڕێز من چی شوێنێک ئەتوانێت شمولم بکە چۆن ئەم فۆرمە پڕکەمەوە دوایی چۆن لەگەڵ خێزانەکەم گفتوگۆ بکەم و بڕیاری لەسەر بەم ئەم کێشەی کە لە ساڵانی ڕابردووا بوو ئەم ساڵ ئەتوانن ئێوە چارەسەری کەن؟ هەڵبەت دروستبوونی Next Step خۆی هەر لەو دەردەوە دروست بووە کە بەشێکی زۆری دەرچوانی دوانزەی ئامادەیی دووچاری ئێمە لای خۆمان پێمان وتوە قوڕحەی مەعیدە تووشی قوڕحەی مەعیدە بوون لەبەرئەوەی سترێسێکی زۆریان هەبوو تا چاوەڕێیان ئەکرد کە زانکۆلاین ئیعلان بکرێ و دواتر چاوەڕێ بکەن ئایا نمرەکەیان لە چ بەشێکە یەکگرێتەوە و لە کوێ وەرەگرێن ئەم مدەیە بەڕاستی زۆر بوو چونکە ئێوە ئەگەر ئاگادار بن پێشتر بە دەستی ئیعلان ئەکرا واتە زانکۆلاین نەبوو پرۆژەی زانکۆلاین یەکێکە لە پرۆژە نیشتیمانیەکانی با بڵێین وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی کە ئەمساڵ بە خۆشبەختانە بووەتە هاوبەشی ستراتیژی Next Step کە ئەوەش متمانە و بەرپرسارێتیەکی گەورە ئەبەخشێ بە Next Step ئێمە هەر لەو دەردەوە کە بەشێکی زۆر لە سەنتەرە بازرگانیەکان یا هەندێکیان لە کەسوکار و لە کەسانی نزیکی دەرچوانی دوانزەی ئامادەیی کە لە دڵسۆزییانەوە بۆ خوێندکارەکان هەندێ بەشیان بۆ پێشنیاز دەکردن کە ڕەنگە لەگەڵ خواست و ویستی خوێندکارەکەیان نەگونجێت یا لە ڕووی مادیەوە ئیمکانێتی نەبێ بۆ نمونە تۆ بەشێکی بۆ هەڵەبژێری لە زانکۆکانی دهۆک بەڵام ئەم قودرەتی مادی ئەوەی نییە بچێت لە داخلی بخوێنێ یا بچێتە دهۆک یا کەسێک کە خۆی لە دهۆکە تۆ بەشێکی زانکۆیەکی سلێمانی بۆ هەڵەبژێری کە ڕەنگە قودرەتی ئەوی نەبێت بێتەوێ ئێمە لە Next Step چیمان کردووە بۆی پرۆسەکە ئاسان بێ ڕۆژی 28 و 29 و 30 ئەم مانگە ئەتوانێت بێتە کارگەی کولتور لە سلێمانی هەر ڕاستەخۆ کە داغڵە بێ ئێمە هەڵبەت پێشوەختە فۆرمێکی ئۆنلاینمان بڵاو کردوێتەوە بۆ ئەوەی خۆیان تۆمار بکەن ئەگەر خۆی تۆمارکە باشترە لەبەرەوەی داتایەک یەتە بەردەستی ئێمە و ئێمە زووتر ئەگەین بە کەسەکان هەڵبەت ئەوانەشی کە لە دوورە دەستن ئەمساڵ ئێمە وەکۆڵێ پرۆژەکەمان زۆر نیشتیمانی و زۆر بەرفراوانە پاسمان دابین کردووە بۆ سەرجەم دەرچوانی دوانزەی ئامادەیی لە هەر چوار پارێزگا و هەر چوار ئیدارە سەربەخۆکەی هەرێمی کوردستان واتە ئەگەر ئەو فۆرمە پڕکەنەوە ئێمە ئەتوانین ئاسانتر پێیان بگەین لەوێوە بە پاس بیانێنین بۆ ناو پێشانگاکە و بشیان بینەوە و خواردنی ڕۆژێکیشیان لەسەر پێشانگاکە بێت. گەشتێکە لە دوو لاوە گەشتێکیشە بۆ خۆیانە قازانجەکان ئێمە ئەمانە ڕێگەی هەم ژیانیشیان هەم بۆ دروست ئاڵوگۆڕیش بکەن ئەبەخشرێنە. هەم سوودیش وەربگرن لە Next Step. هەڵبەت کە وتم ئێنە ناو کارگەی کولتوور لە سلێمانی یەکەم شوێن کە بەری ئەکەون کۆشکی خۆ تۆمارکردنە واتە registration لەوێ تۆماریان ئەکەن ناویان ئیمێڵیان ژمارە تەلەفۆنیان کۆی نمرەکەیان، ئەو بەشە زانستیەی کە ئەو با بڵێن قوتابخانەیەی کە لێی دەرچوون و ئەو پارێزگایەی کە لێوەی هاتوون، دواتر ئێن ئەچنە ناو هۆڵی پێشانگاکەوە لەوێ بە کۆشکی زانکۆ و پەیمانگاکان دەست پێیەکە کە هەر زانکۆ و پەیمانگایە کە لە Next Step بەشدارە پڕوشەری خۆی هەیە کارمەندی خۆی هەیە تۆماری گشتی زانکۆکە هاتووەتە ئەوێ لەوێ خوێندکاران ئەتوانێت یەک یەک لەگەڵ زانکۆ و پەیمانگاکانە ڕاوێژ بکە بۆی بزانێت کامیان بە سوودی ئەوە. دواتر ئەگاتە ناوەڕاست کۆشکی مەڵبەندی ڕاوێژکاری Next Step بۆ زانکۆلاین هەیە، باشترین و پسپۆڕترین کەسانی زانکۆی پۆڵیتەکنیکی سلێمانیمان هێناوە بۆ ئەوەی لەوێ ڕاوێژ لەگەڵ ئەوانە بکەن لەسەر ئاستی کۆنمرەکەیان و لەسەر ئاستی پارێزگاکەیان و لەسەر ئاستی حەز و خولیای خۆیان ڕاوێژ بکەن لەگەڵ خوێندکارەکانە وە بەردەوام لەوێ workshop مان هەیە لە نۆی بەیانی تاوەکو شەشی ئێوارە بۆ ئەوەی ڕاوێژ بن بە دەرچوانی دوانزەی ئامادەیی دیسان بە کۆشکەکانی زانکۆ و پەیمانگاکانە بەردەوام بە من تا ئەچێتە دەستی ئەو بەر لەو بەر فۆرمی زانکۆلاین هەیە ڕاستەخۆ ئەچێتە سەر لینکەکە لەوێ خوێندکارەکە خۆی واتە ئەچێتە سەر فۆرمەکە و بەشەکان دەستنیشان ئەکات و ئەگەر ویستی لێبێ هەڵیەبژێرێ، بەڵام ئێمە لەژێر وەکۆڵێ سەرپەرشتی و چاودێری وەزارەتی خوێندنی باڵا پێمان وایە زانکۆلاین یا دەستنیشانکردنی بەشی دڵخواز بەشێکە لە مافی تایبەتمەندێتی ژیانی تایبەتی هەر دەرچوویەکی دوانزەی ئامادەیی ئێمە ئیش بۆ ئەوە ئەکەین کە تەداخولی ئەم ئیشە نەکەین کە خۆمان بۆی پڕ کەینەوە و بۆی بنێرین بەڵکو خۆی بڕیاری پڕی کاتەوە کۆتایی لای خۆی خۆی بێ. بینێرێ بەڵام ئێمە ڕاوێژی پێ ئەکەین بۆی دوور کەوێتەوە لەو سەنتەرە بازرگانیانەی کە جاران ببوون بە مڵۆزم بۆ دەرچوانی دوانزەی ئامادەیی کە لیستێکیان لابوو بە پێی ئەم لیستە مەجموعەیە بەشیان دەستنیشان کردبوو و هەر کەسێ ئەچووە لایان وەکو ڕەچەتەی دکتۆر ئەمەیان ئەیایە کە زۆر جار چارەنووسی خوێندکارەکەی ئەفەوتا ئەنجا ئەمە لەوێوە ئەتوانێ با بڵێن ڕاوێژی ورد وەربگرێت لەسەر ئەوەی لە چ زانکۆیەک لە چ پەیمانگایەک لە چ کۆلێژێک لە چ بەشێک. بۆ ئەو گونجاوە و ئێستا خۆشبەختانە هەم پلانی وەزارەتەوە هەم پلانی Next Step یش ئەوەیە چۆن نێوەندە پەروەردەیی و ئەکادمیەکان بە بازاڕی کاری هەرێمی کوردستانەوە ببەستینەوە. ئێمە هەر لەوێ زۆربەی ئەو بەشانە کە بازاڕی کاری هەرێمی کوردستان ئەیخوازێ لە ئێستایا لەوێ کراونەتەوە. یانی ئەگەر مەبەستی بێ ڕاستەوخۆ دوای خوێندنەکەی بچێتە سەر ئیشێک هەندێ بەشی تایە یا هەندێک کۆلێژی تایە هەندێ زانکۆ و پەیمانگای تایە کە ڕاستەخۆ لەگەڵ ئەوایە. ئینجا ئێمە ڕەچاوی هەم بارودۆخی دارایی و ئابووری دەرچوانی دوانزەی ئامادەییمان کردووە، هەڵبەت هەموو ئەم خزمەتگوزارانە لەلایەن نێکستێپەوە بێبەرامبەر بۆ خوێندکاران دابین کراوە. ڕەچاوی ئەوەمان کردووە کە مەسەلەن دەرچوویەکی دوانزەی ئامادەیی ڕەنگە باری داراییەکەی هێندە زۆر نەبێ، نەتوانێت ئیدامە بە خوێندن با لە زانکۆیە، بۆیە پەیمانگاکان هەن، پەیمانگای تەکنیکی و پیشەییەکان هەن، زانکۆ پۆڵیتەکنیکیەکان هەن، زانکۆ گشتیەکان هەن، زانکۆ پزیشکیەکان هەن. واتە ئێمە لەوێ بەرچاوڕوونیەکی تەواوی ئەینێ لەسەر ئەوەی ئەو نمرەی کە هێناوێتی چ بەشێک، چ کۆلێژێک، چ زانکۆیەک، چ پەیمانگایەک و لە چ سنوورێکی جوگرافیە بۆ ئەو باشە ئەتوانێ هەڵیبژێرێ. زۆر باشە دکتۆر ئێوە ئەزموونی دوو پێشانگای پێشووتان هەیە، بێگومان هەندێک feedback تان وەرگرتووەتەوە، هەندێک ئەنجامی ئەو خوێندکارانەتان پێگەشتووەتەوە کە لە لای ئێوە توانیویانە با بڵێین ئەم ڕێگە زانستی ژیانیان هەڵبژێرن و یەکلایی بکەنەوە. ئەوەندەی feedback ەکانتان پێگەشتووە باس لە چی ئەکات؟ تەبعەن زۆر دڵخۆشن لەبەرئەوەی Next Step خۆی بۆ خۆی کولتوورێکی تازەیە لە کوردستان، یانی پێشتر نەبووە، هاوشێوەی نەبووە. بەداخەوە هەندێک شوێن ئەیانەوێت لاسایی Next Step بکەنەوە بەڵام تێکی ئەیەن. بۆیە کوردەواری ئەڵێ چاکی مەکە با خراپ نەبێ. ئێمە کە پرۆژەکەمان دەست پێکردووە بە دیدگایەکی گەورەتر و فراوانتر دەستمان پێکردووە. پێشتر بیری لێ بکراوەتەوە و هەڵسەنگێنراوە و لایەنە باشی و خراپیەکانی هەڵسەنگراوە. بەشێک لەو ئیشەی ئێمە کردوومانە بەشێک لەوەی کە خوێندکاران بڕوا هەبێت ئێمە ساڵی پار نزیکەی 256 قوتابخانەمان بانگێشتی ناو پێشانگای Next Step کردووە. 256. ئەمساڵ پلانمان هەیە کە زیاتر بێ. بە دوو خولی ڕابردوو نزیکەی 18 هەزار سەردانکەرمان هەبوو. یانی دەرچوویەکی زۆری دوانزەی ئامادەی هاتووە. هەڵبەت لە دوو خولەکەی پێشتووە ئێمە با بڵێین لە ڕووی میدیایی و مارکێتینگەوە کەمتر ئیشمان لەسەر کردووە. ئەمساڵ بە موبەرمەجتر ئیشمان لەسەر ئەوە کردووە چۆن Next Step بناسین بە هەموو دەرچوویەکی دوانزەی ئامادەیی وە پلانمان هەیە بچینە نێو هەموو ئامادەییەکان بۆ ئەوەی ئەوانەیش کە ئەمساڵ ئەچنە دوانزەوە Next Step بناسێن بۆ ئەوەی لە ئێستەوە ئامادەکاری بکەن بۆ ئەوەی بێنە ناو Next Step و لەوێوە پڕی کەینەوە وە پلانی ئەوەمان هەیە ماڵپەڕێکی ئەلکترۆنیمان هەبێ هەموو ئەو زانیارە پێویستانەی بەرچاوڕوونانەی کە هەیە بۆ دەرچوویەکی دوانزەی ئامادەیی لەوێ دابنێین و هەموو ئەو مەرج و پێوەرانەی کە پێویستە بۆ ئەوانەی کە ئەیانەوێ scholarship وەربگرن چ بۆ خوێندنی بەرایی چ بۆ خوێندنی باڵا لەوێ دایبنێین و هەموو ئەو ڕاسپاردانەی کە لە مێزگردی ساڵانەی Next Step دەرەچێ لەوێ بڵاوی کەینەوە و چاودێری بکەین و بەدوایدا بچین. بەشێک لە feedback ی ئەو خوێندکارانەی کە هاتۆتەوە بۆمان، تەبعەن ئێمە لە ڕووی مادییەوە ئیسفادەیەکی زۆر بە خوێندکاران ئەگەیەنین. بۆ نموونە تۆ ئەگەر دەرچوویەکی دوانزەی ئامادەیی بی بتەوێ زانکۆیەک هەڵبژێری، هەر بە نموونە وەرە ناو سلێمانی، لە ناو سلێمانییە نزیکەی دەیان زانکۆ و دەیان پەیمانگای حکوومی و ناحکوومی و پیشەیی و تەکنیکی هەیە تۆ ئەگەر هەر بتەوێت سەردانی ئەمانە بکەی بەس بۆ ئەوەی سۆراخ بکەی بزانی چ بەشێکیان هەیە چ کۆلێژێکیان هەیە نمرەکەی تۆ لەگەڵ کامیانە ئەگونجێ پێویستت بەوە هەیە چەندین تەکسی بگری واتە چەندین پارەی شەش هەزاری و پێنج هەزاری و دە هەزاری بەی تاوەکو بچی ئەم کۆلێژانە بەسەر بکەیتەوە کە ئەمە بارگرانییەکە بۆ دەرچوانی دوانزەی ئێمە ئێمە هەموو ئەوانەمان کۆ کردووەتەوە لەوێ واتە بە ئاسانی هێناومانەتە بەردەست و کێشمان هێناوە خەڵکی ئاساییمان نەهێناوە، بەڵکو تۆماری گشتی زانکۆ و پەیمانگاکەمان هێناوە کە زانیاری ڕاست و دروستیان لایە بۆی بیەن بە خوێندکارەکان. یەکێ لەو feedback انەی کە هەمان بوو ساڵی پار، هەندێک لە دەرچوانی دوانزەی ئامادەییمان لە زانکۆ لە لە ئامادەیەکانی دەرەوەی سنووری سلێمانی هێنابوو، یانی دایک و باوکێک بە حەسرەتەوە بە گریانەوە وتی ئێوە نازانن چەنە خزمەتتان بە من کردووە کە ئەمساڵ من ئەم کچەم ئەم کوڕەم هێناوەتە ئێرە لێرە ڕاوێژ وەرەگرێ بۆ ئەوەی شوێنێکی باش هەڵبژێرێتەوە یانی ئەونە بە حەماس و بە گڕوتینەوە هاتبوو بۆیە ئێمە لێرەوە بانگەواز دەکەین بۆ هەموو دایک و باوکان بۆ هەموو قوتابخانەکان بۆ هەموو دەرچوانێکی دوانزەی ئامادەیی تکایە وەرن بۆ Next Step بۆ ئەوەی داهاتووی هەنگاوەکانتان ڕوونتر ببینن بۆ ئەوەی بەلاڕێدا نەچن لەوەی کە. بەشێک هەڵبژێرن کە لەگەڵ حەز و ویست و هەتا بژێوی ژیانتانا نەگونجێ هەتا لەگەڵ بازاڕی کارا نەگونجێ ئێمە ئەبێ تۆزێ واقعی بین تۆ بۆچی بەشێکی زانستی ئەخوێنی فیسەبیل ئەوی دەعمت کا بژێویەک بۆ داهاتەکەت بێنێ من ئەگەر بەشێک چوار ساڵ دوو ساڵ شەش ساڵ پێوی خەریک بم بەڵام سبێنێ لە ماڵەوە دانیشم بێ بێ سەرچاوەیەکی بژێوی بەڕاستی ئەمە بڕیارێکی دروست هەر نییە بێ هیوا بێت تۆ بێ خوێندکارە. هیوا ئەبی و بگرە وردە وردە واو لێ پەشیمان بیتەوە ئەسڵەن لە خوێندن ئێستا بەداخەوە فیدباکێکی ناخۆش هەیە لە کوردستانا ئەڵێ من بۆچی بخوێنم ئەوە نییە فڵانە کەس خوێندوویەتی و بەرزترین کۆلێژی تەواو کردووە کەچی لە ماڵەوە نە تاین بۆ و نەهینا ئینجا ئێمە مانەوێت زۆر شت ڕاستکەینەوە کولتوری ئەوەی کە هەر دەرچوویەکی دوانزەی ئامادەی پێویستە دامەزرێ نەخێر پێویست نییە دامەزرێ لە کەرتی حکومی بەڵکو ئێمە وای لێ زۆر ئەکەین باش. کە خۆی ببێتە سەرچاوەی بژێوی خۆی پیشەیەک دامەزرێنێ خۆی کەواتە. ببێتە بڕیاردەر لەوەی کە پیشەی هەبێ خەڵکی تر لای ئیش کا و پیشەی نوێ بدۆزێتەوە. کاتە دکتۆر یارمەتیان ئەدەن لەم بارودۆخەی دەستتان خۆش کوردستانی بێت. خۆمان بتوانێت ڕێگەیەکی دروستی خوێندن هەڵبژێرێت زۆر زۆر بە سپاسی بەڕێزت دڵنیاییەوە ئەکەین. جا من ئەمەوێت تاکید لەسەر ئەوە بکەمەوە سێ دروشمی ئەمساڵمان پەروەردەیەکی کواڵیتی بەرز و کارامەییەکانی هێزی کار لەگەڵ داهێنانەکانی ژیری دەستکردە چۆن سێ چەمکە لە کۆڕ و کۆبوونەوە و پانێڵ و وۆرکشۆپ و کۆشکەکانمانە ئەمە ڕەنگەیاتەوە و چۆن بە خوێندکاران ئەگەیەنن. هەر دەستەکانت بمێنن. خۆش بێت زۆر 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 سپاس بۆ سپاس ئێوەش. بۆ تۆ دەستخۆشی سپاس بۆ بۆ ئەم هەوڵە ئامادەبوونت دەست جوانەتان. خۆش. بەڕێزم.